دەست مەخەسەر برینەکەم، ئەمە یەک لە ئازارەکانی ئێمە لە ناوچەی خۆرەسان لەم ساڵانەی دواییدا بەشێکی زۆر لە مامۆستایانی ئێمە و کەسایەتی گەورەکانی کەلتور و ئەدەبمان بەردەوام خەریکن هۆشداریمان پێدەدەن. بەڵام بەداخەوە بەردەوام وەکو پەتایەکە مومانی گرتوتەوە. ئەوەش ئەوەیە لە نێو خێزانەکاندا باوکیان دایک ئەگەر یەکیان کوردن یان تەنانەت ئەگەر هەردووکیان کوردن بەداخەوە خەریکن لەگەڵ منداڵەکانیان بە فارسی قسە دەکەن. من اگر باسی خۆمتان بۆ بکەم، دایکم کوردە و دایکی دایکیشم کوردە، بەڵام باوکم فارس بوو و تەنانەت لەبەری دایکەوە تورکی ئازەربایجان بووە. باوکم تاری دەژەنی، واتە باوکم و مامەکانم هەموویان ئامێرەکانی موزیکی ئێرانییان دەژەنی و ڕەنگە چاوەڕوانیە کە باوکم لە منی هەبوو ئەوە بووبێت کە لە کۆتاییدا موزیکی کلاسیکی ئێرانی هەڵبژێرم. بەڵام ئەو خەمەی لە موزیکی دایکیدا هەیە، ئەوەندە لە مندا کاریگەری هەبوو، ئەویش لەبەر لایلایەکان و لەبەر ئەو گۆرانیە کرمانجیانەی کە دایکم لە ماڵەوە لەبەر خۆیەوە دەیگوت، چونکە کەس لە ماڵی ئێمە بە زمانی دایکم قسەی نەدەکرد. باوکم فارس زمان بوو، ئەویش لەگەڵ باوکم بە فارسی قسەی دەکرد. ئەو گۆرانیانەی کە دایکم لەبەر خۆیەوە دەیگوت سەرنجی ڕاکێشام و لە خۆم پرسی بۆچی ئەم موزیکە ئەوەندە جیاوازە، ئەوەندە قوڵە، ئەوەندە ڕگوڕشی لە مندادا کوتاوە. هەر بۆ هۆکارەش بوو بەرەو موزیکی خۆمان چوم و بە زانیاری تەواوە دەستم کرد بە گوتنی لایلایەکان و مەقامە کوردیەکان و دوایش چوومە زانکۆ و بەشی ئەتنۆمیوزیکۆلۆژیم هەڵبژار. لە ناوچەی خۆرەسان تا وەکو چەند گرنگی بە زمانی دایک دەدرێت؟ ناکرێت بڵێن گرنگی پێنادەین گرنگی دەدرێت، بەڵام ئەو چیرۆکەی بۆم باس کردم بۆتە پەتایەك. بەداخەوە دەچیتە فەرمانگەیەک دوو فەرمانبەر دەبینی دەیان ناسی دەزانی تەواو کوردن. کاتێک لەگەڵیان قسە دەکەیت، جا ئێستا من هەر بە پێی خواستی خۆم کاتێک دەڵێم هەواڵ کرمانجیت کوردی دەزانی یان تێدەگەیت، دەڵێت تێدەگەم بەڵام ناخوازم، واتە نایەوێت بە کوردی قسە بکات. خێرا ناچار دەکات بە فارسی قسەی لەگەڵ بکەیت، یان تەنانەت لە کۆبوونەوەی هاوڕێیاندا من ئەزانم لەو کۆبوونەوەی کە تیایدام لانی کەم سەدا هەشتامان کوردین، بەڵام هەموویان بە فارسی قسە دەکەن. واتە تا وەکو ئێستا لەو ناوچەدا ئەوە ماوەتەوە، بۆ نمونە پێشتر دەگوترا ئەگەر بە زمانی فارسی قسە بکەیت پێشکەوتووتری، زمانێکی بە جۆرێک پێشکەوتووترا. هێشتا ئەو ڕوانگەیە لەوێ ماوە؟ ڕێکوایە ڕێک ئەو جۆرەیە کە باسی دەکەن. ئێستا زۆربەی کورد زمانەکان کاتێک بە کوردی لەگەڵیان دەدوێ شەرم دەکەن، دەترسن لەوەی بە کوردی قسە بکەن، لەگەڵت بە فارسی قسە دەکەن، چونکە پێیان وایە فارسی پێشکەوتووترە. ئەوەش بووەتە هۆی ئەوەی منیش کە دایکێکم بووە سەردەمێک گۆرانیە کوردیەکانیم گوێگرتووە، دەرگایەک و جێگایەک نییە کە هەم کوردی ببیستم و هەمیش قسەی پێ بکەم. کەسانێکی زۆر کەم تەنانەت ئەوانەشی کوردن لەگەڵ من بە کوردی قسە ناکەن. تەنانەت ئەگەر تکاشی لێ بکەم و بڵێم تۆ بە کوردی قسەم لەگەڵ بکە و من بە فارسی وەڵامت دەدەمەوە بۆ ئەوەی گوێم ئامادە بێت. خولەکانی تایبەت بە فێرکردنی زمانی کوردی لە ناوچەی خۆرەسان هەیە؟ هەن، بەڵام ئەوەندە کە من بە پەنجەی دەست دەشمێردرێم. هۆکارەکەی چییە؟ پێشوازی کەمیان لێ دەکرێت؟ پێشوازیان کەم لێ دەکرێت، خەڵک پاڵنەرێکیان نییە بۆ فێرمونی زمانەکەیان. گوتم پەتایەکی زۆر گەورەیە کە هەمومانی گرتوتەوە، تەنانەت منیش کە بەشێکی بچووکی هونەرمەندانی ئەو پێک هاتێم. بەڵام مامۆستایانی ئێمە، ئەو مامۆستا گەورانەی کە بەڕاستی قسەکانیان کاردانەوەی دەبێت، لە هەوڵی ئەوەدان خەریکن تەنانەت منداڵەکانیان و خەڵکی دیکەش فێری کوردی دەکەنەوە. بەڵام دیسان ئێمە گیرۆدەی ئەو کێشەین. من وەک خۆم بە پێی ئەرکی خۆم چەند ساڵە موزیکی کوردی فێری خوێندکارەکانم دەکەم، چ کورد بن چ فارس بن، هەر کەس پێی خۆش بێت دێت و فێری دەکەم. بە هەمان شێوەزاری کرمانجیە یان بە شێوەزاری سۆرانیش ڕاهێنانیان پێدەکەن؟ تەنیا زاراوەی کرمانجی لەگەڵیان گۆرانی کرمانجیەکان دەڵێم، تکایان لێ دەکەم جلوبەرگی کرمانجی لەبەر بکەن و پێشوازیشی لێ دەکەن. ئەوەشم زۆر بەلاوە سەیرە، جاری وایە ئەوەندەی فارسەکان حەزیان لێیە بۆ ئەوەی بێن و فێری کوردی بن و جلوبەرگی کوردی لەبەر بکەن، کوردەکان حەزیان لێ نییە. لەوێدایە کە ئەو زمانە و ئەو جلوبەرگە خەریکە وردە وردە فەرامۆش دەکرێت. نمونەیەکیش بێنمەوە، هەرم کەسانن کە ئەندامی گرووپەکەی منن، ئێمە کاتێک پێکەوە هاتین نۆ کەس بووین بۆ فیستیڤاڵەکەی سلێمانی، حەوت کەسمان چوینە سەر ستەیج. لەنێو ئێمەدا تەنیا سێ کەسمان کوردین، دوانیان خەڵکی ئیسفەهانن، جلوبەرگی کوردیان لەبەر کردووە و خەریکن میوزیکی کوردی پێشکەش دەکەن. یەکمان مەشهەدیە، یەکمان مازەندەرانیە، واتە ئەوانە حەزیان لەو موزیکەیە و خەریکن بۆ فێربوونی هەوڵ دەدەن.
زور زور سپاسان کم خاتو نصران ابو الحسن زاده قوچانی.